فەراتێ دەردان. دەردێ من کوورن وەک جەمێ فەرات، فەراتێ دەردان هلات و داهات. دەردێ پڕ مەزن کولا پڕ گران، دەردێ کوردستان ئاخینا وەڵات. ئەستم دنالم هەر ساڵ و هەر مەه، قێرین و فریاد هەوار و سەد ئاه. دگەل من دگرین سەیران و شێرین، نالینا دەنگێ گولناز و دلشاه. شێرینێ مەگری پڕ پڕ دەلالی، سەیرانێ مەگری خۆ پڕ مەنالی. گولنازێ مەگری دلشاهێ مەگری، دژمن لە هەمبەر وی کەڤنەکالی. هایدێ ئەم ڕوونێن بێ دەنگ و هەوار، ڕەشا خۆڤەکن دەسمال و ڕەشچار. دا دۆست و هەواڵ تەڤ نەبن خەمگین، لەمە شا نەبن دژمن و نەیار. هایدێ ئەم ڕوونێن سەر چەمێ ئامەد، ئەمژێ بپرسن کەیانی ئامەد. کانی ئەو برج و سەرا و باژار، کانی کوردستان زۆزان و سەرحەد. کانی وەڵاتێ مە خۆش و ڕەنگین، کانی ئەو شێر و گەڕناس و بەنگین. دیسا تەڤ بگرین دلشاه و شێرین، کوور کوور دنالن ڕەنگەی جەگەرخوین.